هاوڵاتیانی ژێرچنگی داعش لە قەزای حەویجەوە بەرەو کەرکووک بەردەوامە و جارێکی دیکەدایان هاوڵاتیە و سنوورە خۆیان گەیاندە سەنگەرەکانی پێشمەرگە. ئاوارە ڕاکردووەکانی ژێرچنگی داعش هاوڵەکانی پێشمەرگە بەرز دەنرخێنن لە پێشوازیکردن و پاراستنیان. هاوکات باز لەو نەهامەتیانەش دەکەن کە لە ژێردەستی داعش چەشتوێنە. گەل گەیشتنی ژمارەیەک لە هاوڵاتیان لە گوندەکانی دەوروبەری حەویجە و ئەو گوندانەی کە تاکو ئێستا لە ژێردەسەڵاتی داعش ئاگادارکران و ئێمەش وەکو تیمی کەناڵی ئاسمانی کەرکووک گەیشتنە شوێنی مەبەستەکە. لێشاوی کۆچی خەڵکی حەویجە و دەروبەری بەردەوامە و جارێکی دیکە دەیان خێزانی عەرەبی ئەو سنوورە کە زیاتر لە 80 کەس دەبوون لە دەستی زەبروزەنگی داعش پەنایان هێناوە بەر بەزەیی پێشمەرگە و ڕێگای مەرگ و هات و نهاتیان هەڵبژارد و لە سنووری گولدی ئەلبوو مەحەمەدەوە خۆیان گەیاندە سەنگەرەکانی پێشمەرگە. زۆر بەشیان ژن و منداڵ بوون و لە دۆخێکی خراپدابوون و ئەندامی خێزانێکیش کە ژمارەیان 5 کەس بوون لە سنووری داعش بۆمبێک پێیان تەقیەوە و تەنها یەک کەسێکیان دەرباز بوو. ئەویش بەم شێوەیە نەهامەتیەکانیان لە ژێر چنکی داعش دەگەڕێتەوە. احنا من جينا اول ما طلعنا الساعة بس 6:07 سبعة الا ربع طلعنا من البيت جاء الولد المعبر شي مشانا مسافة تقريبا كيلو ونص ثلاثة اما كدر شوين لما لوا سي بو 4 كيلومتر دور كوتين ولا ناو شكاني خومان دوای ماوەیشی تر لە سەر ڕێگا کەمان بۆمبێکی داعش تەقیەوە. هەر چوار ئەندامی خێزانەکەم لەدەستدا. تەنها توانیم تەرمی ئەم منداڵم بێنمەوە کە تەمەنی 7 ساڵە. زۆر سوپاسی هێزەکانی پێشمەرگاکەم کە هاوکاری کردین و پێشوازێکی باشیان لێکردین. لە القوات الأمنية قوات البشمرگا استقبلونا استقبال فرق من السملايقة وين ذولاك لازم ولا ضمير الأخلاق ويدعون بالإسلام يا إسلام هم جايين يذبحون الناس طلعة ما حد يقدر يطلع ها طلعنا تختلوا هيا انها ردت هيا انها طقت عليها إما باردوخ من زور خرابو كاز نايتواني لما لدرسيت تنانت خواردن يش نبو خو من درباس كل لرقاش بوم تقيو بيامان چوار کەسمانی کوشت و ئێستا ژێمەلای پێشمەرگەین. پێشمەرگەکانی زۆر باشن لەگەڵمان. هێزەکانی پێشمەرگەش لە سۆنگەی بڕوابوونیان بە مافەکانی مرۆڤ پێشوازیان لەو خێزانانە کرد و چارەسەری سەرەتاییان پێشکەش کرد و لێکۆڵینەوەی وردیشیان لەو پیاوانە کرد کە یاوەری ژن و منداڵەکان بوون. ڕۆژانە ماوارانە کە لە هەڵتێن لە حەویجەوە و لە ڕیاز و لەو منتەقانە کە لە ژێر دەستی داعش هاتن کە هەڵتێن تێنە سەر لیواکان لە لیواکان و تەسمیلی هێزەکانی پێشمەرگە تەسمی هێزەکانی پێشمەرگا بوون لێکۆڵەوەی خۆیان یەکراوانش دێرێن بۆ مەحۆری ئێمە ئێمەش وەکەوەی وا ئەوە هیچی دەستی لە کەسا نەبێ و ناوی نەبێ و تەسمیلی ناردنەی مەخێمەکان یەکە ڕێز و احترامیانە گەپەڕیداندەوە. دووری 3 کیلۆمەتر لە خوار ساترەکانیم و لە سنووری داعش بووە تەقیوەتەوە پێیانە و 4 نەفەریان لێ کوژرا و مناڵێکیان ئەوەتان ناوە پیکابوو خۆتان بینیتان مناڵەکە. ئێمەش حەسەب ئەوەی کە ئەمرمان پێکرا لە سەروی خۆمان دوای پێشوازی کردن و هاوکاریکردیان و هێنانە ئەم دیوساترەکان ئێمە بەڕێیانەکەین بەرەو میحۆر و لە میحۆریشەوە دوای ئەوەی ئیجراعاتی یاسایان لەگەڵاکرێت نێردرێن بۆ کەمپەکان. ئەو خێزانانەی وەک خۆیان دەیگێڕنەوە لەگەڵ گەیشتنیان بە سەنگەرەکانی پێشمەرگا هەست بە ئارامی دەکەن و دڵنیان کە ئێستا مەترسیان لەسەر نەماوە و ژیانی ژێرچنگی داعشیش بە دۆزەخ ناو دەبەن. تیرۆریستانی داعش لە بارودۆخێکی زۆر خراپدایە. هەر بۆیە هاوڵاتیانی ئەو ناوچانە بۆ ڕزگاربوونیان لەو بارودۆخە خراپە ڕوو لە ناوچەکانی ژێردەسەڵاتی هێزەکانی پێشمەرگە دەکەن. ئەوان ئاماژە بەوە دەکەن لە ژێر ئاڵای کوردستان هەست بە ئارامی دەکەن. محەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقووق.